خاڵە نیم، من باوکتم. بارین. دایکە، دایکە، بڕۆ لێرە، بڕۆ، بڕۆ لێرە. بارین کچم، کچم. دایکە، دایکە. دایکە قەپات بکە. چی دەکەی لێرە؟ شلێر. بڕۆ لێرە مەمینە. لێ قسەتان لەگە بکەم شلێر. دایکە قەپات بکە. دەڵێم بڕۆ لێرە. شلێر. ئەو دەرفەتەم دێ باشە. هیچ دەرفەتێک بۆ تۆ نەماوە، بڕۆ لێرە. بڕۆ لێرە. دەکەی لێرە. وەرە بڕۆ، تۆ حەرامی ئێمەی. بۆ دەرەوە. شلێر. مەجالەکم دەرێ. حەزم لێ ژیانی خۆمان دووبارە پێک بینەوە. ژیانی دووبارەی چی دوای هەموو ساڵە؟ تۆ شێتی، تۆ حەرامی منی، بڕۆ دەرەوە. بە هەمووتان غەدر لێ مەکەن، بەسە بەس بەس، مەجالم دێ، مەجال دەرفەتەکم دەنێ. کچەکەم مەترسێ، قوربان دەم، مەترسێ. واز لە کچەکەم بێنە، قسە لەگەڵ من بکە. واز لە کچەکەم بێنە. دوای ئەو هەموو دزیە، دوای ئەو هەموو کارە ناشیرینە، دیسان هاتوویتە بەر دەرگاکەی ئێمە؟ تاوە لەسەر لە نوێوە دەست پێ دەکەمەوە، وەعد بیتن لاپەڕ سپی دەکەمەوە. بەس مەزارم دێ. نەخێر. لە بەخاتی کچەکەمان. نا، ئەو کچی تۆ نییە. هیچ ناکەم، مەترسێ. ئەوە کچی تۆ نییە، من تەلاقم وەرگرتووە، یاڵا بۆ دەرەوە. باشە باش، تەلاق تەلاق، دەچنەوە مەحکەمەی، دووبارە مارەت دەکەمەوە. سەر لە نوێ. ئێستا دەڕۆیان تەلەفۆن بۆ پۆلیس بکەم. تەلەفۆن بۆ پۆلیس، تەلەفۆن بۆ پۆلیس بکە. مەکە مەکە، تەلەفۆن مەکە. فەرموو کاکە، چ دەوێت؟ شاهین، ئەوە چ ڕوو دەدا؟ ئەوە چ دەکەی لێرە؟ پێم نەگوتی نێ خوارێ. بڕۆ دەرێ، دەی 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 ماکران. خۆشت بڕۆ دەرەوە. دواجارێ پێت دەرێم بە ئەو مشکلەیە لێرە حەل کەین. هیچ مشکلەیەکم نیە لەگەڵ تۆ حەل کەم، یاڵا بۆ دەرێ. کچم خۆ بە چاوی خۆت دەبینی. پێت دەڵێم بڕۆ دەرەوە. باش دەڕۆم، بەس باش بزانە بچێ پەڕکی ئەو ئاسمانەی واز ناینم. بۆ دەرەوە یاڵا. یەکی دەبینینەوە. دایە ئەوە چێوێت لە ئێمە؟ کچم خۆم دەزانم چۆن چارەی دەکەم. دایە نەگەڕێتەوە. نا نا، وەرە با بڕۆین، وازی لێ بێنە. قاسم زۆر بێزارم، زۆر نازانم چ بکەم. کورە شاهین، ئەتو کەی نیوها بێغیرەت بووی؟ کورە ئێستا ناحەزەکانمان ئەوانەی بە چەقوو لێماندان بتبینن دەزانی چ دڵیان زۆر خۆش دەبی؟ کورە مەگریێ، ما ئەو ژنە نە هەزاری تکا، ئەتو لۆ هەلۆ ئەو ژنەی دەگریەی؟ خۆشم دەوێت قاسم، خۆشم دەوێت زۆر. ئەی باشە خۆشت دەوێ، یەکە دەزانی چ بکە؟ بیفرێنە. باشە ئەو فڕاندم، ئەری کچەکەم ئەجو دەزانین چە متعلقە بەداچی، ئەویش بەدەست دەچیتن. کورە زۆر ئاسانە، کچەکەت ماوەک لێ ڕادێ تەلەفۆنی لەگەر دەکەین، هێواش هێواش عایلەکە خڕ دەبتەوە. قاسم ڕوخای مەم، حەز دەکەم هیچ قوتێکم نییە. دوایش ئەگە ئەو فڕاندمان، ئەدی زیادی کوڕی خەزورم، ئەو لە ناو عەشرەتی گەورەیە، دەمگوشیتن ئەویش دەکوشیتن. بێغیرەت. بێغیرەتی چ؟ بێغیرەت بێغیرەت. تو کەینی ها بێغیرەت، لە سجن کەس نەدێورا تەمەشات بکە، ئێستا لۆ ها ترسنۆک بووی؟ ترسنۆک نیمە، هەموو لە پێناوی کچەکەمە. کورە مەترسی، ئەمن لە پشتم بە چەکەوە. هەتوو کچت نییە، دەزانی ئەو کچە چی لە من کرد؟ ئەمنی ڕۆخاند، ئەمنی نەهێشت، ئەو زوعفەی تێدامە هەموو ئەوە. ئەت نازانێت چەندم خۆش دەوێ، نازانێ حسابی هەموو هەنگاوێکی خۆم دەکەم، بەس هەتا ئەو خەمی نەخوا نەترسێ هەتا بیهمەوە. تکایە قاسم لێم تێبگە. شاهین جان، قەناعەت بە کچەکەت دەینم لەگە داچ قسەی بکات و لەگەری بێتە مەحکەمەی و جارش کە مارەی بکەیەوە. نا، ئەت نازانی دایکی چی لەو قسەی کردیە، مێشکی شوشتیتەوە، کردیتە دوژمنێ من. قاسم تێبگە، ئازارم هەیە ئازار، هیچ تاقەتم نییە. ئەو کچەم زۆر خۆش دەوێ لە خۆم زیاتر خۆش دەوێت تکای تێبگە تێوە مردم ئەی هاوار خۆیان تۆ بە خۆیان بەس لێم تکە تکای لێم تێبگە ئێرە پڕە پڕ هەموو لە پێناو کچەکەمە خۆم دەکوژم لە خاتری وی هەرچی بوێ لەو دنیای دەیکەم بەس بیهمەوە تکایە لێم تێبگە ئەمن ئەوەم دەوێتن. شاهین جان لێت تێدەگەم بەس ئەتوو نابی ئەوهالا بڕوخێی ئەتوو لەوەندە دەڕوخێی لەوەندە دەگریەی وازی لێ مەینە هەتا بەدەستی دەینەوە. کە کچت هەبوو ئەو فکرانە دەکەیەوە کچت نییە کە کچت هەبوو دەرەحا خۆت بۆ بکەی. باشە ژنەچکە بینە. قاسم لێم تێدەگەی یان نا؟ ژنێ چێ؟ دەرێم کچێ خۆم دەوێت تۆ کچێ خۆ ئەی هاوار لێم تێناگا کچێ خۆم دەوێ کچێ خۆ باش کچێ خۆم دەوێ باشە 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 کاکە باشە هەستە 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 دری خۆتن مەگە لەگەرتم کاکە لەگەرتم هەتا ژنەکەی خۆت دەینەوە باشە بە چەک لەگەرتم وازی لێمەینە وازی لێمەینە وازی لێمەینە دری خۆتن مەکە.